سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی، مورشید برادۆستیم لە گۆڕی سۆرەبانم لە دەڤەری برادۆست. دیارە لێرە ئەمڕۆ بە بەشداری ژمارەیەکی زۆری ئەسپ سوار پێشبڕکێیەکی ئەسپ سواری بەڕێوە دەچێت. وەک دەبینین کەوا ئەسپ سوارەکان خۆیان ئامادە کردووە، بە ڕاهێنانیان کردووە لێرانە پێشبڕکێ ئەنجام بدەن. وەک دەبینین لێرە ناوبژیوانێک دیاری کراوە یاخود دەستنیشان کراوە لە نێو ئەو ئەسپ سوارانەوە، لە دوای تەواوبوونی پێشبڕکێیەکانیان دیاری دەکات کەوا چێ لەو پێشبڕکێ سەرکەوتووە و چێ دواکەوتووە. ئەسپ سوارەکان بە نمایشی جۆراوجۆر بە ئەسپەکانیان لێرانە پێشبڕکێکەیان دەوڵەمەندتر کردووە، بە چاڵاشی جۆراوجۆر ئەو پێشبڕکێیە بەڕێوە دەچێت. لەگەڵ مامن تەواوی دیمەنەکانتان بۆ دەگوازینەوە. خێراتندان دەکەم. ئێمە وەکو گەنجانی دەڤەری برادۆست ئەوڕۆ هەستاین بە خولەکی ئەسپ سواری لێرانە، وەکو شتەشی ڕەسەنی و کەلتوری و جوان و لێرە پێش بڕشێشین کرد ناو بژیوان و ئەوەین دانان شەشی جوان لێرە لە منتیقی بکرێت بە بەشداری زۆر ئەسپ، تقریبا 20 ئەسپەک لە هەموو گوندە دەوروبەرەکان هاتینە و پلە یەکەم و دووەم و سێمش هەیە، ئەوانە دیاریەکرێ. بەڵێ، یەکەمین جارە لەو منتیقی شەشی ئەو هاکرێ. پێخۆشحاڵین، داوا لە حکومەت شەکەین هاوکار و پاڵپشتین بکە لەوەی گەورەتر و جوانتر و وەکو ڤیستیڤال و شتی جوانتر بکەین لەو منتیقی. تقریبا 20 ئەسپ سواری لێیە پێشبڕکێکەن تەنها لەسەر خۆشیان، هیچ لەسەر بردنەوە یانی لەسەر پارە و لەسەر ئەوانە نیە، تەنها یاریەکە لە خۆشیە و دڵخۆشی لێ دەبین. گەر ببیتە مەسەلەن ڤیستیڤالێک زیاتر بەشداریەکەن، لەوانەیە تقریبا لە دەڤەری برادۆست هەموو ئەسپ سوارەکان بێن. زۆر زۆری ئەسپی لێ بەسانی هەر ئەسپەکانی عەرەبیانش، مەسەلەن ئیرانی ئەوانەی لێ، بەس بە زۆری کوردیە. ئەمن هەسپ سوار نیمە، بەس هاتیمە وەکو بینەرێک هاتیمەوە. زۆر خۆشە و نمایشانە هەبن و خەلک چێژ لێ وەرەگریت و بەڕاستی شتێکی جوانە. هیوادارم زیاتر ئەو نمایشانە بکرێنەوە لە مەنتیقێ. هەسپ سواری زۆر باشی تێدا بوو، ئی گچکە بوو، مەسەلەن تەمەنی گچکەی گەورە هەسپی باشی تێدا بوو، هەسپ سواری چاکی تێدا بوو، نمایشەکە باش بەڕێوە دەچۆ و خەلکەکە چێژی لێ وەردەکرد و من وەکو گەنجێکی عەشیرەتە هەرکیا زۆر پێ خۆشحاڵم کار و پێشبڕکێک مەل دەڤەری برادۆست ئەنجام دا و داواکاریەمە ئەوە لێرە ڤیستیڤالەکێ بکەین و زۆرش پێ خۆشحاڵم. بەساڕۆکە پسمامێ مە هەستەک لاڵبی ڤیستیڤالەک پێشبڕکێکی برەوە وەکو عەشیرەتی هەرکی یەکەم دەرچ. زۆر دڵخۆشمەکە و یعنی وەکی گەنجێکی هەگە خر ڕۆژێ ئەو ڤیستیڤالە بێتە کردنەوە، ئەس خر ڕۆژێ ئامادەمە بێ.